بەخێر بەیتەوە مانجی ڕەمەزان، مانجی زیکر و تەراویح و تەقوا و ئیحسان، مانجی دابارینی لێبوردەی خوای میهرەبان. ئەی ڕەمەزان بەویستی خوا پەیمانێکە و هەتاماوی، دەستە و نەزەر لە پێشوازیت ڕاوەستاوی. گەلی کورد بەو پەڕیشکە و سەنگ و حورمەت و ڕێزەوە، پێشوازی لەو مانگە دەکات و دەیخاتە نێو ئامێزەوە. بە شەوقی مانجی ڕەمەزان دڵەکان دەدرەوشێنەوە و بۆ لای خوا دەگەڕێنەوە. ڕەمەزان شۆڕشی چاکسازی و پاکسازی دڵەکانە. ڕەمەزان مانجی بەخۆداچوونەوە و نوێبوونەوەیە. ڕەمەزان بەهاری ژیان دەخەملێنێ و شکۆفەی گیان دەپشکوێنێ. ئاهەنگی کاتی بەربانگ و نووری شەوی درەخشان و سەفای پارشێو، دڵمان دەکەن بە گوڵستان، خەندەمان دەخەنە سەرلێو. ڕۆژوو فێری بڕوا بەخۆبوون و ئارامگرتن و وەرەبەرزیمان دەکات. ڕۆژوو دەمان کاتە هاوڕێی خەم و ناسۆری هەژاران، ڕۆژوو دەمان باتەوە ڕێزی دڵبێداران. بخێر هاتی هەیڤا ڕەمەزانێ، هەیڤا زیکر و تەراویح و تەقوا و ئیحسانێ، هەیڤا بارینە لێبورینە خودایە مەزن و درۆڤان. ڕەمەزان قوتابخانەی خواویستی و خەڵک دۆستی و خۆشەویستیە. ڕەمەزان مانجی بەخۆداچوونەوە و نوێبوونەوەی بڕوای مرۆڤی موسڵمانە. ڕەمەزان هاواری بەرەو خواتون و پەیامی لێخۆشبوون و خاوێنبوونەوەی دەروون و سەرنجامی گەش و ڕوونە. مانجی ڕەمەزان مانجی هاتنە خوارەوەی قورئان و خەملێنەوەی بەهاری ئیمان و خەرمانی تەقوا و ئیحسانە. مانگی ڕەمەزان مانگی دەستگرۆیی و هاوکاری هەژارانە، مانجی هەڵمەتی بەخشندەی و چاکەی چاکەکارانە. ڕەمەزان شۆڕشی ئیمان و ئیرادەی خواپەرستانە بەسەر نەفس و شەیتان و خراپە و تاواندا. ڕۆژوو فێرگەی تەقوا و داینەمۆی بڕوا و مایەی ڕەزامەندی خوایە. لە مانگی ڕەمەزاندا دەرگاکانی بەهەشت دەکرێنەوە و دەروازەکانی دۆزەخ دادەخرێن و شەیتانەکانی شکۆت و زنجیر دەکرێن. قەڵغانی بڕوادارانە لە ئاست نەفس و هەوا و شەیتاندا. ڕۆح لەگەڵ ساتە نورانیەکانی ڕەمەزاندا وەک خۆر پرشنگ دەدات و باڵا دەکات و بەلووتکە دەگات و دەبێتە ئاوازی سرودی نەجات. ڕەمەزان مانگی تۆبە و گەڕانەوەیە بۆ ئامێزی سۆز و بەزەیی میهرەبانی خوای پەروەردیگار.
با دەواازەی دڵەکانمان بەڕووی بارانی ڕەحمەت و شەماڵی ئاوەدانی و کامەرانی ڕەمەزانی پڕ لە خێر و بەرەکەتدا بکەینەوە. ورە و باوەڕی ڕۆژوەوان قارەمانیەتی دەنوێنێ و هێزی شەڕ و نەفس و شەیتان تێک دەشتێنێ. سڵاو لە ڕۆژوەوانان کە بە دڵی پڕ لە باوەڕ و هیواوە شانیان وەبەر فەرمانەکانی خواوە ناوە و پەیمانی پابەندیان داوە. ڕێزگرتن لە مانگی ڕەمەزان ڕێزگرتنە لەگەلی موسڵمان. ڕەمەزان هەڵێکی زێڕینە بۆ وازهێنانی یەکجاری لەزگەرە کێشان و دوورکەوتنەوە لە هەموو خراپە و تاوانێک. ڕۆژوو قەلغانی ئینسانە و شیفا و ساڕێژی دەردانە. ڕەمەزان بارانی ڕەحمەتی خوایە و مانگی نورە و گەلاوێژی هودایە.